ئەم منداڵە کە تەمەنی تەنها بیست ڕۆژە. باوکی هەندێکی سەرسەختی یانە یۆڤانتۆسی ئیتاڵیا لەبەر خۆشەویستی ژوەمیانەیە ناوی ناوە یۆڤی. خۆشەویستی ئەمیانە ئیتاڵیا وای لێ کردووە کە یۆڤی ئەگەرچی یەکەمین منداڵیانە لەو کاتێک کە پرۆسەی هاوسەرگیریان پێکهێنەوە، بەڵام بە وتەی باوکی لە مێژ بوو بڕیاریدا بوو ئەگەر خوای گەورە منداڵێکی پێ ببەخشین ئەم ناوەی لێبنێت. باوکوی دایکی یۆڤی نایشارنەوە بەردەوام لەلایەن قزم و کەسەکانی هەردووە ڕەخنەی ئەوەیان ئاراسە دەکرێت بۆچی ئەم ناوەیان لە منداڵەکەیان ناوە. خۆشەویستیم لۆیانە یۆڤانتۆس. کورتکراوەی ناویانەکەم هەڵبژاردەویش یۆڤی یۆڤێ لە منداڵیەوە لە تەمەنی هەشت ساڵیەوە خۆشم بێ لە نەوەتۆشتەوە هەر یۆڤانتۆس و ئیتاڵیان خۆشویستی هەبوو بەتا ئێستا. ئەو بیرۆکەی یەکەمین جار ئەو بیرۆکەی هەبوو بە منی گوێی بە منیش زۆر بەدڵخۆشی وەرم گرت و هەر دەڵێوی پێ خۆش بوو. باوکی یۆڤی بە شێوەیەک هاندەریانە ئیتاڵیەکەیە جگە لە سەیرکردنی سەرجەم یاریەکانی ئەمیانەیە ڕۆژانە لە ڕێگای پەیجی تایبەتی یانەکە ئاگاداری سەرجەم هەواڵەکانیەتی. لە نێوەم خانەوادەیە تەنها هەوراز کە باوکی یۆڤیە هاندەری یانە یۆڤانتۆسە. باوکی هەوراز هاندەرێکی سەرسەختی یانە ریال مەدریدی ئیسپانیا دایکیشی بە وتەی خۆی ڕقی لە تۆپی پێدەبێتەوە و لە ژیانیدا سەیری هیچ یاریەکی نەکردووە. ئەگەرچی تێبینیشان لەسەر ناوینەوەکەیان هەبووە، بەڵام ڕێزیان لە بڕیاری کوڕەکەیان گرتووە. زۆر زۆر ئاسایی بوو، بەلامەوە خەڵکی شەیە مەسەرەن ڕەخنە دەگری ئەوە لۆها و ئەوە لۆ ئاوها و کوڕەکە ئازادی خۆیتی ناوی لێدەنێ یۆڤی، ناوی لێدەنێ بەرشلۆنە، ڕیال هەرچ ناوەک بیانی شتەکە پەیوەندی بەخۆیەوە هەیە زیاتر. من دایکیم تەداخودی ناکەم، مادام خۆی پێخۆشە بڵێنەوە کەی ناو ئەوەندە ناو کوردی هەیە، ئەوەندە ناخۆشەیە و بۆ خۆی ناوی هەورازە و بۆ مناڵەکەی واویتمەوە ئارەزوو خۆی چۆنی پێخۆشە وتی ئەی تو دایکی تەداخودی بکەوتم نا چۆن پێخۆشە خۆی باوە. تەمەنی بیست ڕۆژی یۆڤی لە کاتێکدایەکە یانە ئیتاڵیەکە زیاتر لە بیست ساڵە لە نازناوی خولیانە پاڵەوانەکانی ئەوروپا دوورە، بەڵام دیار نییە یۆڤی پێ و قەدەمی بەخێر دەبێت بۆ یۆڤانتۆس لە دوای بیست ساڵ لەم وەرزە بەم نازناوە شاد بتەوە یاخود نا. دەرباز ئەحمەد، کوردستان.